إلهامي أو شعرە ئەم بەیانیە سا حەوت و نیوی بەیانی بوو کە هات من وەک کچێکی کورد کە خەڵکی شاری سلێمانیم بەڵام خۆم بە خەڵکی هەر چوار پارچەکە ئەزانم و جیاوازی نییە بۆم و لەبەر خۆشەویستی ڕۆژئاواییەکان لەبەر خۆشەویستی هەر چوار پارچەی کوردستان من ئێستا لێرەم و ئەو شعرەشی کە پێشکەشم کردووە هەر بۆ ڕۆژئاواییەکان نووسیوە ئیلهامی ئەو شعرە ئەم بەیانیە سا حەوت و نیوی بەیانی بوو کە هات و لەسەر کەزیە بۆ کەزی شەڕڤانەکانمانە کە من نووسیومە هاواریش بکەمەوە بشگریمەوە هاواریش بکەمەوە و بشگریمەوە زمانیشم ببڕن بۆ شەهیدەکان بەدڵ لەخوا ئەپاڕێمەوە زمانیشم ببڕن بۆ شەهیدەکان بەدڵ لەخوا ئەپاڕێمەوە چاویشم دەربێنن خۆخوا ئەمبینێ لەو سەرەوە قژیشم ببڕن خۆ هەر درێژ ئەبێتەوە ئاڵۆزیش بێ لە شەڕا و بکرێتەوە جوان جوان دای ئەهێنم و ئەیهۆنمەوە تاڵ بە تاڵی قژم ئەکەم بە یەک پرچوو کۆی ئەکەمەوە توند و بتە و وەک کورد نە لە یەک جیا ئەبێتەوە نە ئەکرێتەوە دەست و قاچیشم بشکێنن هەڵ ئەسمەوە و ئاڵای کوردستان ئەگرم بەدەستمەوە بشم کوژن لەبەر کورد و کوردستانەکەم بە ڕۆح ئەمێنمەوە لە خواگیان داوا ئەکەم و ئەویش وەڵامم ئەیاتەوە ئاشتی و خۆشەویستیەتەوە ئەمباتەوە و ئەیباتە پێشکەشتان بێ لە ڕۆح و دڵمەوە بۆ ڕۆح و دڵی ڕۆژئاواییەکان و هەر چوار پارچەی کوردستان کە هەموومان یەکین و خۆشم ئەوێن